ئەو بەیانامە ڕوونکردنەوەی وەزارەتی دارایی لە ژێر کاریگەری فشارەکانی مامۆسایاندا بووە، نەخۆ لە ژێر بڕیاری پەرلەمانە، چونکە ئەوی کە لە هەرێمی کوردستانە سنگ و قۆزایی نەبێ پەرلەمانە، پەرلەمانی کوردستان سێ مانگە ناتوانێت پرۆژە یاسای چاکسازی لە هەرێمی کوردستانە تێپەڕێنێن. بۆیە پێم وایە هەر ئەوی کە ڕاگەیەنراوە کە لە مانگی ئایندەیە دەستکاری ڕیزبەندی وەزارەتەکان دەکرێت، ئەوە بەشێکە لە فشارەکانی مامۆسایان. بەڵام ئەوەی کە ئێمە ئەمانەوێت، ئەمە نامانێت زوڵم لە هیچ وەزارەتێ بکرێت، لە هەموو دنیایە هەموو وەزارەتێک و هەموو فەرمانبەرێک لە سی ڕۆژە موچێ وەدەگرێت. کاتێک کە تۆ دیاریت کرد وەزارەتی پەروەردە بۆ نمونە سی هەموو مانگی موچە وەردەگرێت، ئیتر سی مانگ وەریەگرێ، نەک وەزارەتێک. ئێستا وەزارەتی پێشمەرگە، ئێمە لە شوێنی پێشمەرگە و لە ئەرکی پێشمەرگە کەم ناکەینەوە، 13 ڕۆژ 15 ڕۆژ بەسەر وەرگرتنی موچەی مانگی سێیاندا تێپەڕیوە، موچەیەکی تر وەردەگرن. بۆیە ئەگەر هەموو وەزارەتەکان لە سی ڕۆژدارێکا موچە وەرگرن، ئەم کێشە گرفتە دروست نابێت. ئێستا بەداخەوە لە مانگی حوتا کێسا مانگی حوتاین مامۆسایان دوای 52 ڕۆژ ئەنجا موچەیەکی تر وەرەگرن، کە مەرکی مامۆسایان ژیانی گوزەرانی مامۆسایان زۆر قورز دەکات. و ئەمە بەداخەوە زۆرم لاسەیرە سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان و برسەکانی ئەم هەرێمە نازانم بەچی ڕوویەکەوە یێنە سەر شاشەکان، دەڵێن ئێمە موچە لە سی ڕۆژ تێپەڕ نابێت. بەڕاستی ئەمە لە لووتکەی بێشەرمیایە، بەداخەوە دەتوانین بزمانە قسە بکەین لە لووتکەی بێئاگاییە لە ژیانی هاوڵاتیەکانی، تەنانەت ئاگای لە وەزارەتەکەی خۆی نییە کە موچەی مامۆسایان 50 ڕۆژ بەسەری تێپەڕە بێ ئەنجا دابەشەکرێ. ئەمە بێئاگایی سەرۆکی حکومەت و حکوم ئەنجومەنی وەزیرانە گێنێت لە بڕیارەکانی یەکتر، یاخود سەرۆکی حکومەت هەر ئاگای لە حکومەتەکەی نییە، نازانێت چۆن بڕێواچێ، یاخود لەوەچی هەردەوام نەکات، تەنها یەک کنگرێ ڕۆژنامەنووسیەکانە دەرەکەی و دوو قسە بۆ خەڵکە ئەکات و بەڕێیەکات. بۆیە پێم وایە سەرۆکی حکومەت و ئەنجومەنی وەزیران زۆر بێئاگان لە ژیان و گوزەرانی هاوڵاتیان و ئاگان لە ژیان و گوزەرانی هاوڵاتیان و مامۆسایان فەرمانبەران بووایە بەتەکید بە هیچ ڕوویەکەوە ڕوویان نەو بێنە سەر شاشەکان و بێنە سەر لە کنگڕۆژنامەوەندیەکانە بڵێن موچەی مامۆسایان و فەرمانبەران لە سی ڕۆژ تێپەڕ ناکات، کە لە ئێستادا مامۆسایان دوای 50 ڕۆژ ئەنجا موچەی مانگی چوار وەرەگرن. بەڕێزیان ئەڵێن لە سی ڕۆژ تێپەڕ ناکات، بێئاگا لەوەی کە ئەوەی کە وەزارەتی دارایەکەی ئەو ڕایگەیاندووە موچەی مانگی چوارە. ئێمە لە مانگی حەوتاین مامۆسایان لەوە چێ لە نزیکی 25 حەوتا موچەی مانگی چوار وەرگرن، نزیکەی چوار مانگ بەسەر یا تێپەڕە بێت ئەنجا موچەی مانگی چوار وەرەگرن. بۆیە بەداخەوەمە جگە لە بێئاگایی و جگە لەوەی کە ئەمانە کۆمەڵێ بەرپرس نین، کۆمەڵێ بازرگانن بەسەر ژیان و قوتی خەڵکەوە، ئاگەیان لە ژیانی هاوڵاتیان نییە. بەیاننامەیەکدا ئەمڕۆ مامۆسای ناڕازی باسیان لەوە کردووە کە ئەگەر بێت و حکومەت بە دەمداوەکانیانەوە نەچێت، ئەوە هەڵوێستی تونتری مەدەنیانە دەگرنە بەر. ئێمە مامۆسایان لە ماوەی چەند ساڵی ڕابردووە، ئێمە 4 ساڵە لەسەر شەقامەکان هاوارەکەین. بەداخەوە حکومەتی هەرێمی کوردستان لە هەر وڵاتێکە بووایە، حکومەت بووایە بە مانایی کە پێ وتری حکومەت ئەبووە، هەڵوەشاو دەست لە کار کێشایە. من تەنها نمونەیەکە گەرمۆ ساڵی 2016 لەگەڵ سەرقونسڵی فەرەنسا لە هەرێمی کوردستان کۆ بووینەوە، وتی چەند مانگە موچەتان دواکەوتەوە. مەعادلەیەکی برکاری بۆم ڕوون کردەوە کە ئێمە حکومەت دەستکاری سنی پاشەکەوتی موچی ڕاگەیاندووە، کۆنە موچی کەم کردنەوە. لەگەڵ ئەوەشا ئەو کاتە سێ مانگ بوو ئەو شارەکە موچەش دواکەوتی بوو، وتی لە فەرەنسا ئەگەر سێ ڕۆژ پرۆسەی خوێندن بوەستێت ئەبێ ئەنجومەنی وەزیران هەڵوەشێتەوە، چونکە هەموو کارێکی هەموو مواسەفاتێکی حکومەتداری لەدەستەیە. بۆیە مانە دەمێک کە سیفاتی حکومەتداری و دەسەڵاتیان لەدەستداوە، بۆیە گوێ لە دەنگی هاوڵاتیان و دەنگی ناڕەزایەتی ناگرن. هیوادارم چیتر حکومەتی هەرێمی کوردستان لەم سیاسەتی بێنرخکردنی خوێندنە، بەم سیاسەتی نەخوێنداوەکردنەوەی کۆمەلگایە و لەم سیاسەتی بەداخەوە خراپ پەروەردەکردنی نەوەکان بەداخەوە ئەنجومەنی سەرۆکی ئەنجومەنی وەزیران تۆ بە کۆڵێک پۆستەوە کە سەرۆکاتی ئەنجومەنی وەزیرانە بێتە سەر شاشەکان قسەی ناڕاستکەی. ئەمە وای لێکە مناڵەکانمان پەرۆدەی مناڵەکانمان نەشوێنێ، مناڵەکانمان بێماڵێن ئەمە سەرۆکی ئەنجومەنی وەزیرانە، قسەیەکی ڕاستی نییە. بۆیە وانەی کردداری هەڵە بانەوەکانمان ئەڵێن وەزارەتی دارایی لە ڕاگەیەندراوێکدا ئەمڕۆ کە ئەو ڕاگەیەندراوی بڵاو کردەوە دەڵێت لە مانگی داهاتوو گۆڕانکاری لە لیستی موچەدا دەکرێت. بەو پێیە بێت کە وەزارەتی پەروەردە دووەم وەزارەت دەبێت بۆ پێدانی موچە. پێتان وایە ئەمە چارەسەری کێشەکانی مامۆسایان دەکات؟ ئەو کوسەرەتا ئاماژەم پێیە. ئێمە نامانەوێت زوڵم لە هیچ وەزارەتێ بکرێت، هەموو فەرمانبەرانی ئەم هەرێمە هەمووان قوربانین، قوربانی ئەم دەسەڵاتین کە گوێ ناگرێت. باشە، ئەو پێتان وایە ئەمە چارەسەرە بۆ مامۆسایان؟ نەخێر، چارەسەر ناکات، چونکە ئێستا حکومەتی هەرێمی کوردستان 4 موچەی مامۆسایان قەرزدارە لە ساڵی 2018 و لە ساڵەکانی تریشە، ساڵ هەیە 2 موچە و ساڵ هەیە 3 موچە قەرزدارە جگە لە سنی پاشەکەوتی موچە. بەڵام ئەگەر بە تەنها باسی ساڵی 2018 دەکەین،
ئێستا موچەی مانگی چوار وەرەگرین کە ئێمە ئێستا لە مانگی حەوتاییین حکومەت بە فیعلی سێ موچە قەرزارە چۆن ئەتوانێت قەرەبوو ئەمە بکاتەوە ئەو بۆیە حکومەتی هەرێمی کوردستان بۆ ئەوەی دڵنیاییەک بکات وەوەی سەرۆکی ئەنجومەنی وەزیران و حکومەتی هەرێمی کوردستان ڕازگۆ بێت لەگەڵ بەڵێنەکانیان لە مانگێکە دوو موچان دابەشکردا لە کاتێکە ئێمە پێمان وایە حکومەتی هەرێمی کوردستان دەتوانێت دوو موچە بدا لە مانگێکە چونکە 90 لە 30 دلارەوە ئێستا نزیکەی 80 دلارە و 370 ملیار دلاریان لە بەغداوە بۆیەت بەپێی ئامارەکانی وەزارەتی سامانە سروشتیەکان حکومەتی هەرێمی کوردستانیش مانگانە 350 بۆ 300 هزار بەرمیل نەوت لە ڕێگەی بۆریەوە فرۆشێت جگە لە نەوتی پاڵەوگەکان و جگە لە نەوتی کە بە تەنگەرە فرۆشێت بۆیە پێمان وایە حکومەتی هەرێمی کوردستان تەنها بە نەوتی خۆی و بەداهاتی ناوخۆ ئەتوانێت موچە دابین کات بۆ 370 ملیاری کە لە بەغداوە دێت ئەتوانێت قەرەبووی ئەو مانگانە بکە کە فەوتاندویەتی بەداخەوە حکومەتی هەرێمی کوردستان زۆر کەم دەرخەمە لە داس داواکاری و مافەکانی مامۆسان و فەرمانبەران بەم شێوازە چارەسەری کێشە ناکرێت و ئەمە تەنها کات بەڕێکردن و پینە و پەڕۆکردنی ئەو بارودۆخەیە کە لە هەرێمی کوردستانە مامۆسان و فەرمانبەرانی ژیانی هاوڵاتیانی تیا گوزارێت.